کێشەکانی نێوان پارتی وێچێتی بێ چارەسەری ماون لە کاتێکدا یەکێتی ئێستا هەڕەشەی ئەوە دەکاتن کە یەک لایەنانە لەگەڵ بەغا کار بۆ جێبەجێکردنی پرۆژەی پێشتر تایبەت بە موچە و داهات بکاتن ئەگەر پارتی یەک لایەنە لەگەڵ بەغدا دانوستان بکات لەسەر کێشەکانی هەرێم. پەیامەری دەنگی ئەمریکا سنوور کەریم لە سلێمانی لەگەڵ ماندا سنوور ئەم کاتت باش. چی نوێ هەیە لەبارەی ئەو کێشانە و چارەسەرکردنی کێشەکانی نێوان پارتی وێچێتی؟ بەڵێ دەخیلم کاتتان باش. دیارە لێسادا کێشەکانی یەکێتی و پارتی تا دوالوتکەی ئاڵۆزی ڕۆشتووە بەدەر لەوە کو یەکێتی نیشتیمانی کوردستان بەدەست چەند کێشەیەکی تری ناوخۆییەوە دەناڵێنێت. ئەوەی هەیە لە ئێستادا یەکێتی دوێنێ بافڵ پاڵەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان چۆتە بەغدا. دیارە بە پێی زانیاریەکان کە بە ئێمە وترا دەیەوێت لە ڕێگەی مەحکەمە ئیتیحادیەوە کێشە ناوخۆییەکان یەکێتی بە تایبەتی کێشەی هاوسەرۆکان چارەسەر بکات و یەکلای بکاتەوە. بە پێی زانیاریەکان دەخیل کە لە خۆیانەوە وەرمان گرتووە لە ئێستادا یەکێتی هەوڵی بۆ ئەوەیە کە بە فاوڵەتی لاوری شێخ جەنگی دوور بخاتەوە لە حیزبەکەی. ئێمە کێ لەو کێشانەیە کە دەبێت یەکێتی یەکلای بکاتەوە. دواتر کێشەیەکی تری هەیە کە پارتی دیموکراتی کوردستانە ڕێککەوتنە لەگەڵ پارتی دیموکراتی کوردستان. بە پێی زانیاریەکان دەخیل ئەوەی کە هەیە یەکێتی لە ئێستادا مەرجی داناوە بۆ پارتی دیموکراتی کوردستان بە مەرج واتە ئامادەیە دانیشتنی لەگەڵ دابکاتێکی لە مەرجە سەرەکیەکان داخستنی مەلەفی هاوکار جافە کە پارتی دیموکراتی کوردستان زۆر سوورە لەسەر هەڵدانەوەی وە دەڵێت دەبێت ڕێکارە یاساییەکانی کەیسی تیرۆری هاوکار جاف بە ڕێڕەوی خۆیدا بڕوات. بەڵام یەکێتی بە مەرج وتوێتی کە دەبێت ئەو کەیسە بە فاوڵەتی دابخرێ ئینجا ئامادەی دانوستانە. بە پێی زانیاریەکان کە لە بەرنامەکە لەگەڵ ئەندامێکی سیاسی ئەو حیزب قسەم کرا مەژەی بەوە کرد کە پرسێکی تر پرسی هەڵبژاردنەکانە یەکێتی مەرجی داناوە بەوەی ئەگەر ئەوان کەیسی هاوکارجاف بە فاوڵەتی دانەخەن و مەسەلەن نەکەونە ڕێککەوتن لەگەڵ مەرجەکان یەکێتی قبوڵ نەکەن، ئەوە ئەوان ئەگەر بۆ هەڵبژاردنەکانی داهاتوو مەرسوومی بڕیاری مەرسوومی سەرۆکایەتی هەرێمیش هەبێ ئەوان پێوە پێیوەست ناو هیچ زیندووکردنەوەی کەیسی لا مەرکەزیەتی ئیداریە سەر بە پارێزگای سلێمانی واتە لە ڕووی ئیداری و داراییەوە هەرێمی شاری سلێمانی بە فاوڵەتی وە زۆنی ژێردەستی یەکێتی نیشتیمانی کوردستان ببرێتەوە بەغا. لەبەرەوەی یەکێتی پێی وایە لە ڕابردوودا پارتی دیموکراتی کوردستان ئەو وەفدەی کە بەناوی حکومەتی هەرێمی کوردستانەوە چووە ناو کۆبوونەوەکانی حکومەتی لەگەڵ حکومەتی ناوەندی واتە لە بەغا تەواو وەفدەکە وەفدێکی پارتی دیموکراتی کوردستان بوو. ئێمەش بینیمان کە هیچ ئەندامێکی یەکێتی نیشتیمانی کوردستان تیانە بوو بۆی باشە سنوور، دەمویست بزانم یعنی پارتی وەڵامی یەکێتی ئەدا داواکاریەکان یان تا بە شێوەیەك لە شێوەکان هەڕەشەکانی یەکێتی؟ من هەوڵمدا بە پەیوەندی بکەمە بەرپرسانی پارتی دیموکراتی کوردستانەوە ئەوەی کە هیچ وەڵامی پەیوەندیەکەیمان نەدایەوە. بەڵام بە پێی بەیاننامەکانی خۆیان بێت ئەوان سوورن لەسەر ئەوانیش جارێکی تر سوورن لەسەر خواستەکانی خۆیان. من لەگەڵ کاک سعدی پیرە ئەندام مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستانیش قسەم کردەوە ئاماژەی بەوە کرد کە کاک بافڵ نەک بۆ ڕاگەیاننەکان ئەمە قسەی نەسی خۆیەتی کە کاک بافڵ بەڕەسمی لە هەفتەی ڕابردوودا بە ئەندامانی مەکتەبی سیاسی حزبەکەی ڕاگەیاندووە کە ئێمە دەبێت بە هەموو شێوەیەک ئیشمان بۆ ئەوێ لەگەڵ پارتی دیموکراتی کوردستان گرژیەکانمان خاو بکەینەوە و دانیشتن بکەینەوە. ئاماژەی بۆ کرد ئەمە بۆی ئەلام نییە، ئەمە تەنیا پرسێکی جددیە، قسێکی جددیە کەراوە و بڕیاری لەسەر دەدرێت. بۆیە یعنی هیوامان هەیە کە لە قۆناغەکانی داهاتوو لە چەند هەفتەی داهاتوو کۆبوونەوە بکرێت. بەڵام چاودێران ئاماژە بۆ دەکەن کە بەیاننامەکانی هەردوو حیزب ئاماژەیەکی ڕوونە، دەلالەتێکی ڕوونە بۆی کە پەیوەندیەکان لە لووتکەی گرژی دایە. بۆی پێناچێ بە ئاسانی ئەم کۆبوونانەوە یاخود دانیشتنی نوێ یاخود ئیتفاقەتی نوێ ئیمزا بکرێت. لەگەڵ ئەوەشدا یەکێتی وەکو چۆن هەڕەشەی ئەوە دەکاتن ئەگەر داواکاریەکانیان بۆ تایبەت بە هەڵبژاردنەکان جێبەجێ نەکرێ ئەوانە وا دەکەن کە بە یەکجاری لە هەرمی ژێردەستی خۆیان هەڵبژاردن نەکرێن. وانییە؟ بەڵێ دەخیل. یەکێک لە بابەتەکان کە باس کرا یەکێک لە شارەکان یەکێتی نیشتیمانی کوردستان ئەوەیە کە دەڵێت من ناهێڵم هەڵبژاردن لە سنووری ژێردەستی خۆمدا بە هیچ شێوەیەک بکرێ. ئەگەر پارتی مەرجەکانی من یاخود خواستەکانی من یان نەچێتە ژێرباری خواستەکانی یەکێتی نیشتیمانی کوردستانەوە، تەنانەت ئەگەر وەکو ئاماژەم پێکرد بڕیاری مەرسوومی سەرۆکایەتی هەرێمیش بۆ ئەنجامدانی هەڵبژاردن دروست ببێ بدرێت، بەڵام یەکێتی پێوەی ڕای دەگێنن کە ئەوان پێوەی پێیوەست نابن بۆ بڕیارەوە. باڵێ سنوور کەریم، پەیامەری دەنگی ئەمریکا لە سلێمانی. ڕاستەوخۆ لەگەڵ مامو، زۆر سوپاس سنوور.